الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. السلام علیکم ورحمة اللە. بەڕێزان خۆشحاڵم لە ئەڵقەی 12 لە ڕامان لە سوڕەتی لوقمان بێمەوە خزمەتتان بە مەبەستی ڕەزامەندی رب العالمین و هیوادارم ئێوەی ئازیز سوودی لێوەربگرن. بسم اللە الرحمن الرحیم ولقد آتینا لقمان الحکمة ان اشکر للە ومن یشکر فانما یشکر لنفسه ومن کفر فان اللە غنی حمید. بەڵێ خۆشەویستان دەفەرمیتن ولقد آتینا بەلامی تەوکیدی قەسەمی و بەقەدی تەحقیق دەفەرمێ ئێمە حیکمەتمان بە لوقمان بەخشی. دیارە ئەو لامی تەوکیدی قەسەمیە و قەدی تەحقیقە لەبۆ ئەوەی کەوا سەرنجمان ڕاکێشی، ئەوەی کە باسی دەکا اللە تعالی شتێکی زۆر گرنگە، ئاگادار بن خوای گەورە بە گرنگی باسی دەکا. بەڵێ لوقمان کەسێک بووە وەکو زانایان دەفەرموون پێغەمبەر نەبووە، کەواتە بە ئیتیفاقی عولەما پێغەمبەر نەبووە، بەڵام کەسێکی حەکیم بووە بە مانای کەلیمە، وەکو خوای گەورە وەسفی دەکاتن حیکمەتمان پێ بەخشی، حیکمەتیش ئەوەیە کەوا شت لە جێگای خۆی دابنێ، حیکمەت ئەوەیە کەوا فعلەن لە گوفتار و لە کردارەکانی هەدەف بینی و ڕاستی بپێچی، حیکمەت ئەوەیە کەوا وەکو خوای گەورە دەفەرمی، ومن یوت الحکمە فقد اوتی خیرا کثیرا، هەر کەسێک اللە تعالی ئەو حیکمەتەی پێ ببەخشی ئەوە خەیرێکی گەلێک زۆری پێ بەخشیە کە بریتیە لە فەهم و تێگەیشتن بە مانا حەقیقیەکەی لە شەرعی خوای گەورە سبحانە وتعالی، ولقد آتینا لقمان الحکمە ان اشکر للە، ان اشکر للە، ان لێرەدا هەندێک لە زانایان دەفەرموون تەفسیریە، هەندێکیش دەڵێن مەسدەریە، واتە ئەگەر بڵێین تەفسیر واتە بۆ مانای دێ ئەو حیکمەتەی کە بە لوقمانمان بەخشیبوو بریتی بوو لەوەی ان اشکر للە، کەواتە فەرمانمان پێکرد شوکرانە بکا، لەبەرئەوەی کەسێک شوکرانە بژێر بی ئەوە هەموو حیکمەتی پێ بەخشرێ، سبحان اللە، لەبەرئەوەی فعلا حیکمەت وەکو باسمان کرد شت لە جێگای خۆی دابندرێ، ئیتر ئەسڵ وایە ئەو ئینسانەش بەردەوام شوکرانە بژێری خوای گەورەیە لەبەرئەوەی ان تعدوا وان تعدوا نعمة اللە لا تحصوها، ئەسڵ وایە ئەو ئینسانە بەردەوام شوکرانە بژێر بی هەم بە دڵ هەم بە زمان هەم بە کارو کردەوەکانی هەموو ئەو نازو نیعمەتانە لە تاعەتی خوای گەورە سەرف بکا، کەواتە ئەو حیکمەتەی کە پێمان بەخشی بوو ئەوە بوو کە فەرمانمان پێ کردبوو شوکرانە بژێر بی، وە هەروەها بەو شێوەش لێکدرایتەوە حیکمەتمان بە لوقمان بەخشی لە بەرامبەردا شوکرانەی خوا بکە لەسەر ئەو حیکمەتەی کە پێمان بەخشی، ئیتر دەفەرمی، ومن یشکر فانما یشکر لنفسه، هەر کەسێک شوکرانە بژێری بکا ئەوا نەفعەکەی لە بۆ نەفسی خۆی دەگەڕێتەوە، ومن کفر فان اللە غنی حمید، هەر کەسێکیش کوفری نیعمەت بکا بە ناز و نیعمەتەکانی خوای گەورە نەزانی ئەو ناز و نیعمەتان لە تاعەت سەرف نەکاتن، اللە تعالی بێ نیازە، غنی، بێ نیازە پێویستی بە شکرانەینگۆ نیە، حمیدیشە، یحمد فی ذاته و فی صفاته و فی افعاله، کەواتە خوای گەورە هەر حەمد و سەنا دەکرێ بە زاتی، بەو ئەفعال و بەو صفات و بەو کردەوانەی بەو فەرموودانەی کەوا هەیتی سبحانە وتعالی بێ نیازە پێویستی بە شکرانەینگۆ نیە، وەکو لە سوڕەتی الزمریش دەفەرمیتن. ان تکفروا فان اللە غنی عنکم ولا یرضی لعباده الکفر وان تشکروا یرضه لکم، ئەگەر کوفرانە بکەن خوای گەورە سبحانە وتعالی بێنیازە بەرامبەر بە بە شوکرانەینگۆ، بێنیازە پێویستی پێ نییە، بەڵام لەبۆ بەندەکانی ڕازی نییە کوفر بکەن، واتە لەبۆ مەسڵەحەتە لەبۆ مەسڵەحەتی بەندەکانی خوای گەورە پێ ڕازی نییە کوفری بکەن، و کاتێش کە شوکرانەی دەکەن ئەوا ڕازیە لە بۆنگۆ ڕازیە لەبەرئەوەی بە مەسلەحەتی دونیا و قیامەتینگۆ تەواو دەبی. ولقد آتینا لقمان الحکمە ان اشکر للە ومن یشکر فانما یشکر لنفسه ومن کفر فان اللە غنی حمید وصلی اللە وسلم علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین وآخر دعوانا ان الحمد للە رب العالمین.